مامۆستایانی خۆراگری شاری کەرکووک دوایەوەی ساڵی پار بۆ بەدەستهێنانی مافەکانی مامۆستایان و گەڕانەوەی شکۆ بۆ کەسایەتی مامۆستا لە هەوڵدابوون و چەندین چالاکی و گرتبوونەوەمان ئەنجامدا بۆ ئەو مەبەستا هەوڵەکانمان بێ ئەنجام نەبوو کە توانرا فشار لەسەر ئیدارەی کەرکووک بکرێت و بڕێک پترۆ دۆلار بۆ مامۆستایان بەدەست بێنین. بۆیە ئێستا ئێمەی دەستەی داکۆکی کار لە مافی مامۆستایانی خوێندینی کوردی بڕیارماندا بۆ بەردەوام بین لە هەوڵەکانمان بۆ بەدیهێنانی تەواوی مافەکانی مامۆستایان. مامۆستایانی بەڕێز بۆ زانیاری و ڕوونکردنەوە یەک وەک ئەوەی ئاگادارن بڕیارماندا بوو کە ڕۆژی سێشەمە 26ی 12ی ساڵی 2017 گرتبوونەوەیەک لە بەردەم پارێزگای کەرکووک ئەنجام بدەین و داواکاریەکانمان پێشکەش بە پارێزگار بکەین. بەڵام بەداخەوە لایەنی پەیوەندیدار ڕازی نەبوو مۆڵەتی ئەو گرتبوونەوەیان نەدا پێمان. دووەم، مامۆستایانی خۆشەویست، وەڕای گشتی ئاگادار دەکەینەوە مامۆستایانی خۆشەویست و ڕای گشتی ئاگادار دەکەینەوە کە دەستەکەمان بێلایەنانە و دوور لە هەر دەستێکی حزبی و ڕێکخراوەیی و ڕاستگۆیانە و پیشەییانە بۆ بەدەستهێنانی مافەکانی مامۆستایان کار دەکەین و دژی هەر هەوڵێکیش ئەوەستینەوە کە بیوێ ئەزیندای لایەنێکی سیاسی بهێنێتە ناو دەستەکەمانەوە. سێم، مامۆستایانی خۆشەویست بە بۆنەی ئەو بارودۆخەی نوێی کە لە شارەکەمان دروست بوو بۆ بۆژەنگی مامۆستایان لەم قۆناغەدا بڕیارماندا ناوی دەستەکەمان بگۆڕین بە دەستەی داکۆکی کار لە مافی مامۆستایانی خوێندینی کوردی لە کەرکووک.